بنایخوای گەورە و مێرەبان خوێندکارانی خۆشەویستی پۆلی یانزەی زانستی لەوانەی دوو بە خزمەتتان گەیشتینەوە. دێنە سەر بابەتی یەکەم شێوە ئەندازیەکان. لە شێوە ئەندازیەکاندا یەکەم ئەو شێوە کە ئەیدابمان ئایا چەند لایە یانە چەند لایە، چەند لا یان چەند لا نییە. بۆ ئەوەی چەند لا بێ، ئێمە سێ مەرجمان هەیە. ئێمە سێ مەرجمان هەیە چەند لا. مەرجی یەکەم هەموو لاکانی ئەبێکی بێ ڕاستەهێڵ بێ، واتە بۆ نمونە بەم شێوە. ئێستا ئەمە هەموو لاکانی ڕاستەهێڵە، هەموو واتە نابێ چەماو بێ، بۆنە بەم شێوازە یا بەم شێوازە ئەبێ ڕاستەهێڵ بێ. ئەمە یەکەم. دوو، ئەبێ داخراو بێ. داخراو ئیسە ئەمە داخراوە، نابێت لایەکی کراوە بێ. بۆ نمونە ئەمە ئیسە لایەکی کراوە بۆ یەژم چەند لا نییە. واتە یەکەم ئەبێ هەموو لاکانی ڕاستەهێڵ بێت، دووەم ئەبێ داخراو بێت، سێم سەرەکانی دوو لا بە یەکتر بگەینێت. هەر سەرەکە بۆ نەت و ئێستا گەر ئەم شێوە مانابێت، ئەمە لەرە ئەم سەرە ئەم دوو لا ئەگەینێتە یەک ئەم لایە لەگەڵ ئەم لایە. بەڵام ئەگەر شێوەکەم بۆ نمونە ئەگەر ئاوا بێت، تەماشاکە ئەم سەرە چوار لا بە یەک ئەگەینێ. ئەم لایە، ئەم لایە، ئەم لایە، ئەم لایە، ئەوتە ئەو کاتێ دەدلات چەند لایە نییە، کەواتە هەموو لاکانی ڕاستەهێڵ بێت، داخراو بێت، سەرەکانی دوو لا بە یەکتر بگەینێت، ئەڵێین چەند لایە. ئەگەر یەک لە مەرجانەی تیانە بێت، ئەوە ئەڵێین یەک لەو مەرجانەی تیادا نەبێت، ئەڵێین شێوەکە دەبێتە ناچەند لا یان چەند لا نییە. یێنە سەر نمونەکە دیاری بکە ئەم شێوانەی خوارەوە چەند لایە یان نا. ئەگەر چەند لا بوو ناوی بنەواتە چەند لایە بینووسە. دێنە سەر یەکەم، ئەمە یەکەم داخراوە، هەمووی ڕاستەهێڵە، هەموو سەرەکان بۆ نە ئەمسەرە، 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 هەمووی دوان ئەگەینێ بە یەک، هەموو دوو ڕاستە، کەواتە چەند لایە. چەند لاکە چەنە؟ ئەمە یەک، ئەمە دوو، ئەمە سێ، ئەمە چوار، ئەمە پێنج، کەواتە پێنج لایە. دێنە سەر دووەم، ئەمە داخراوە، هەمووی ڕاستەهێڵە، بەڵام سەیری کە ئەم سەرە لەیدا چوار لا بە یەک ئەگەینێ. ئەمە یەک، ئەمە دوو، ئەمە سێ، ئەمە چوار، کەواتە نووسین چەند لا نییە. دێنە سەر سێ جیمەکەی، جیمەکەی تەواوە داخراوە، هەمووی ڕاستەهێڵە، هەر سەرێ دوو لا گەینێ بە یەک، کەواتە چەند لایە. ئەگەر لاکانی حساب بکەین، ئەمە یەک و دوو، ئەمە سێ و چوار، ئەمە پێنج و ئەمە شەش و ئەمە حەوت و ئەمە هەشت، کەواتە چەند لایە؟ هەشت لایە. واداتەوە بێم یاسە ئەم سێ خاڵە لەبەرکەی ئەبێت یەکەم ڕاستەهێڵ بێ، دووەم داخراو بێ، سێم سەرەکانی دوو لا بە یەکتر بگەینێ. یەک مەجلەمانەی تیادا نەبوو، پێڵێن چەند لا نییە. دێنە سەر نمونەی دوو، نمونەی دوو شەر ئەڵێ دیاری بکەم شێوانە چەند لا نیانە ئەگەر ناچەند لا. دێنە سەر یەکەم، یەکەم تەماشاکەین کراوەیە، ئەلێرەمە ئەمە کراوەیە، کەوادا چەند لا نیە، چونکە کراوەیە. لێرە ئەمە چەند لایە، هەموو مەرجەکانی تیایە. جیم چەند لا نییە، چونکە لایەکی ڕاستەهێڵ نییە، ئەمە ڕاستەهێڵ نییە، بۆ هەبێتە چەند لا نییە. دووەم، ئەگەر شێوە، هەر شێوە ئەندازەیە کە ئەگەر ڕێک بوو، ئەگەر ڕێک بوو، ئەگەر چەند لا بوو، ئەوە ئەبێتە دوو شتێ، ڕێک و ناڕێک و قۆپاو لەگەڵ قۆقس. تێمە سەر سەرەتا چۆن بزانین ئەم شێوەی ڕێکە یا ناڕێکە. ڕێک ئەڵێ دوو مەرجێیە، هەموو لاکانی، هەموو لایەکانی و هەموو گۆشەکانی ئەبێکی بێ یەکسان بێ. هەموو لایەکانی و هەموو گۆشەکانی ئەبێکی بێ یەکسان بێ. ناڕێک لایەکانی یا گۆشەکانی یا هەردگی چی بێ یەکسان نەبێت. کەواتە ڕێکە ئەگەر لاکانی و گۆشەکانی یەکسان بێت، ناڕێکە ئەگەر لایەکانی و گۆشەکانی یەکسان نەبێت. چۆن بزانین هەردێک زۆر جار چۆن بزانین لایەکان و گۆشەکانی یەکسانە یەکسان نیە؟ زۆر جار بەچاو دەرەکەوێت. ئەگەر بەچاو دەرنەکەوت، لە کتێبەکەدا بەم شێوەدایەتی بۆ گۆشەکان سەیری هێڵە وردەکان و پارچە بازنایەکانی گۆشەکان دەکەین، بۆ لاکانیش سەیری هێڵە وردەکان دەکەین. دینە سەر ئێرە سێکە ئێستا مەگەر سەیری ئەم گۆشانەمە گشتی یەکدانەیە، واتە گۆشەکانی هەمووی یەکسانە. ئەمە گشتی یەکسانە، هەر بەچاو دیانە هەمووی وەستاوە. دێنە سەر لاکانی، ئەمە تەماشەکە یەک هێڵ وردە، ئەمیش یەک هێڵ وردە. لێرە چەند هێڵ وردمەیە؟ دوو هێڵ، دوو هێڵ، کەواتە لاکانی یەکسان نیە. ئەم لایە لەگەڵ ئەم لایە یەکسانە، بەس ئەم لایە لەگەڵ ئەم لایەدا یەکسان نییە، کەواتە بە هێڵەکان زانیمان ئەمە ناڕێکە. ئەمە چیە ناڕێکە؟ چونکە
لا كراسة قوشكاني وكوية كبلام لا كاني يكسانية دين استاذ باع با سيريكا همو قوشكان ها تماشايكا هموي بازنك دو هيلا دو هيلي وردة هموي ها تماشايكا هر دياريشا اما وكويكا قوشكاني تيما سر لا كاني سيري همو لا كاني شكا يك يلي ورديا يك يلي ورديا واتا ام لا يليشا يكسانا كواتا گۆشەکانم یەکسانە لاکانمیش یەکسانە بۆ هێڵێم ڕێکە دێمە سەر جیم لە جیمە سەیری لاکانی کە هەمووی دوو هێڵی وردە هەمووی چەند هێڵی وردە دوو کەواتە لاکانم یەکسانە دێمە سەر گۆشەکان سەیری گۆشەکان کە ئەم گۆشە ئەم شێوە وردەیە بەڵام ئەی لێرە شێوەکەی چییە جیاوازە گەورەترە کەواتە ناڕێکە لەبەر ئەوەی گۆشەکانی وەکو یەک نییە وەکو یەک نییە ئەمە بۆڕێک و ناڕێک دێمە سەر قۆقز و قۆپاڵ لە قۆقزا هەموو تیرەکان دەکەوێتە ناو شێوەکە هەموو تیرەکان یعنی ئەگەر لە گۆشەیەک بۆ گۆشەیەکی تر هێڵێک بکێشم لە گۆشەیە بۆ گۆشەی تر ئەکەوێتە ناو یعنی سەبوونە لەم گۆشەوە بۆ تۆ بۆ ئەم گۆشەی کێشی ئەکەوێتە ناوەوە بۆ ئەم گۆشە بۆ گۆشەی کێشی ئەکەوێتە ناوەوە کەواتە ئەمە چییە قۆقزە قۆپاڵ ئەمەش لێرە هەر وایە ئەمە بۆ نەبوو کێ ڕای کێشی بۆ ئەوەی ڕای کێشی ئەکەوێتە ناوەوە ناو وێنەکە ناو شێوەکە ئەندازێکە بۆ ئەوەی ڕای ئەکەوێت ناوەوە بۆ ئەوەی ڕای کێشی هەر ئەکەوێتە ناوەوە بۆ ئەمە ڕای کێشی بۆ هەرکوێ هەر ئەکەوێتە ناوەوە کەواتە گۆشەیەک بۆ گۆشەیەکی ترکە تیرەکەی ئەگەینی ئەکەوێتە ناوی وێنەکە بەڵام سەیری وێنەی جیم کە وێنەی جیم کاتێ ئێستا ڕاستە ئەتوانی ئەمە بگەینیتە ئەوە بەڵام تو ئەم بگەینتە ئەوە بەڵام لە دەرێشۆ توانی ئەم گۆشەیە بگەینتە ئەم گۆشە ئەمە تیرێ ها ئەمە پێڵێن چی قۆپاو یا لەیرەوە بۆ ئەیرە یان نەمرەوە بۆ ئەمرە ئەمە پێڵێن قۆپاو بەلای کەمەوە تیرەیەکی دەکەوێتە دەرەوەی شێوەکە کەواتە قۆقز ئەگەر هەموو تیرەکان کەوتە ناوەوە ناوی چی هەمووی کەوتە ناوی وێنەکەەوە پێڵێم قۆقز ئەگەر یەک تیرم بەلای کەمەوە کەوتە دەرەوەی وێنەکەم وەکو جیمەکە ئەوە پێڵێم قۆپاو ئەوە پێڵێم قۆپاو ئێستا ئەمە ناڕێکی قۆقزە گۆشەکانی یەکسانە لاکانشی یەکسانە ئەمە نا عەفوەن لاکانی یەکسانی ئەمە ناڕێکە بەڵام قۆقزە چکەکەوێتە ناوە لێرە هەمووی ڕێکە ئەمە ڕێکە چکە ئەم گۆشەکانی ئەم لاکانی یەکسانە قۆقزە چکە هەمووی کەوێتە ناوە تیرەکانی لێرە ناڕێکە چکە گۆشەکانی یەکسانیە وە قۆپاوە چکە توانین لە دەرەوە تیرێک بگەێنین بە یەکتریا تیرێکی دەکەوێتە دەرەوە مادام وایە قۆقز نییە بەڵکو قۆپاوە دێنە سەر لێرەش دێنە سەر سەرەتا بۆ ڕێک بۆ ڕێک ئەم وێنانەش با باسکەین بۆتان ئەمە یەک خاڵی وردە ئەمیش یەکە ئەمیش یەکە دێنە سەر گۆشەکان شیا تەماشایکە ئەمە یەکە وردەکان ئەمیش یەکە ئەمیش یەکە کەواتە ئەمە ڕێکە بۆ قۆپاو و قۆقزەکەی ئەمە قۆقزە چکە هەمووی ئەکەوێتە ناوەوە سەر ناتوانیت تو ئەوە دەی چۆن ئەمە ئیلا بێ لەیرەوە بۆ ئەورا یان لەورەوە بۆ ئەورا بگەینی بێ کەواتە هەموو تیرەکان ئەکەوێتە ناوەوە بۆ یەپێڵێم قۆقز لەمرە ئەمە ناڕێکە چکە سەیریکە هەر لەسەر ئەمە دوو هێڵی وردی ئەمە چەند هەیە یەک کەواتە لاکانی یەکسانێ بۆیێژم ناڕێک دێمە سەر قۆپاو و قۆقز سەیری لە قۆپاوەکە تۆ توانی ها تەماشاکە ئەم گۆشەیە لە دەرەوەی وێنەکە بیکێشی تیرەکە بگەینتە ئەورە یا لەیرە بۆ ئەیرەشە نامان شێواز توانی ئەم دوانە بگەینتە یەک کەواتە قۆقز نییە بەڵکو قۆپاوە چکە تیرەیەکی دەکەوێتە دەرەوە دێنە سەر ئێرە ئەمە هەر چوار لاکە یەکسانە مادام ئەمە یەکسان تێمە سەر گۆشەکان سەید تەماشایکە ئەمە یەک بازنەیە لێرە چەند بازنەمەیە دوو بازنەمەیە کەواتە ناڕێکە چکە گۆشەکانی یەکسان نییە دێمە سەری قۆقزە چکە هەموو تیرەکان ئەکەوێتە ناوەوە هەموو تیرەکان دەکەوێتە ناوە تو ناتوانی بێژی ئەمە ناگەی چوە ئەمە کێشی تێبۆیرە ناڕۆ بۆ ئەورە بۆیە پێڵێن قۆقز دێنە سەر ئەم قۆپاو و قۆقزە خوێندکاری خۆشەویست ئەبێ خۆتیش ڤیدۆکە ڕاگری ئەگە بینووسی تشکێشەمان نییە باشترە
أما الجانب نسريك ناريك كوبا وكوكس ويان چن لاو نا چن لا أبي جوان بوخو دانشي ولا قل قطا بخيني تين سر بابتي دوم بابتي دوم من بيواني غوشكاني ناوا كود من چن لا بيواني غوشي ناومي و بيواني غوشي درومي بيواني غوشي ناوا و چن بابتي كميا بشيكي سالي بار خويندو مانا يكم داوي كوي بيواني كوشكاني ناوي چن لاي ريك بكات كو يعني سرجم سرجم بيكسانة با سط وشتا اين ليه در كردن دو اين قسم ما بس ما انشيا جماري لا كانا ما بس ما جماري لا كانا نمونا يكم علي كوي بيواني كوشكاني ناوي هشت لا ريك كي چند هشت لا تويجي سرجم كو يا سرجم آسايا سط وشتا كوانا اين ليه در كردن دو اين كم هشتا هل اتواني ليري يكسر ببي اوي بمشي وردكاريا حلي كي اتواني با بجمير بكار بيني اليم سطو هشتا كوانا هشت كمي دو عفوا و انا كمان داننا كوانا كم داننا هشت ليدر كردن دو كوانا داخا يكسانا با هزارو هشتا نمونه دو مش به همان شیواز ششا اکاتا سیگاله کوی پیوانی گوشکانی ناوی شش لای ریک چنده گوشکانی ناو سط وشتا این لی در کرده دو ابیم یاساکی لبرکی لجاتی اینکا شش دانی شش دو لی در که چوار چوار کرا سط وشتا اکاتا حو سط و بیس و بشیوی من اتوانی با بجمیر شیگاری بکی اما یکم داوی کوی پیوانی گوشگان بکا دو کوی گوشکانی نا و بدا داوی چی بکا داوی شماری لاکام بکا و تا داوی این بکا یا ساکم داو پید ام یا سایل ابی لبرکی این یکسانه با سرجم کوی 360 لسرچن لسر 180 بو بجمیر کاتی اما با بجمیر لیدی فیر با لکرتا اگر سر یا جیر کرت کولی در کردن و بو ببی که مناو باز نو اگر کرد مناو باز نو علیم چی؟ علیم سرجم کوی 360 که انجام که دابش 180 که بلام اگر نم کرده نایو علیم سرجم کو انجامی 360 دابش 180 بو یفیر با هر کاتی کرد تبو لسریان لجیره یمای کولی در کردن تبو دو راده تبو او ابی بی که تناو کوانه و لبجمیر این یکسانه با اگر سرجم بده داوی این بکا سرجم گوشکانی ناو من باسی ناو گن چو دوائی در رومانی چی نسری اکات سرجم کوی 360 لسر 180 اما یکسر پیویس ناکا بیدانشی یکسر بجمیرت پیتو حاسبت پیا اتوانی بحاسبکا لی بی لیره علی چی ناوی او چند لایه دیاری بکه که کوی پیوانه گوشکانی ناوی یکسانه به هزار وشتا چند لایه ناو او چند لا پینج لا درچو او اینه که پینج بی یعنی پینج لایه شش لایه بی یعنی شش لایه هشت بی یعنی هشت لایه هزار و هشتا او تا با بجمیر جبوتم نوسی و چون لیدین لیره دام ناو اگر بامش دای نیم اما لیره بامبوده اما جماره لا كاني اما ليلة بونا چن معنايا هزارو اگر يا ساكم اما تانيا سرجم زايدن ست وشتا هزارو وشتا كو سرسو شخص بلام لناو چيا لناو كوانا هزارو هشتا اما سرجم اگم كو سرسو شخص کوانه که داخل یه دابشی چند معنی دابشی سطو هشتا یکسانه با هشت و تا جماره لکانی چنه جماره لکانی هشتا نمونه دومی شر به همان شر بلام گرینگ تینیشت لما یاساکه ابی یاساکت لبر بید ابی یاساکت لبر بید یاساکت لبر بید هیچ کشت بود دروس نابید این یکسانه سی زایدن سی سطو شست بس لکاتی بجمیره اما که تناو کوانه و لکاتی بجمیره اما که تا کوانه و لسه ست وشتا و او تا بوتم لیه با حاسبه که و اینکه این بوتا اردو بمشه وازا لحاسبه لیده ده
لێنە سەر بابەتی سێیەم، بابەتی سێیەم ئەڵێکی دۆزینەوەی پێوانەی گۆشەکانی گۆشەیەکی ناو یەک گۆشە، واتا چی تفەر جیاوازی چی لەگەڵ بابەتەکەی تر؟ ئەگە بۆنە تو ئەمە چوار گۆشەیەك دەبێ، لا کێشەیەك دەبێ، ئەگەر وتی کۆ یا وتی سەرجەم، یعنی هەر چواری، یەك دوو سێ ئەمە چوار. بەڵام ئەگەر وتی گۆشەیەك دۆزینەوەی پێوانەی گۆشەیەکی ناوە، واتە یەک دانەی، واتە یەک دانەی، بۆنە بەس ئەم گۆشەیە، بەس ئەم گۆشەیە، ئەوەتە گۆشەیەك، یەک گۆشە، گۆشەیەکی یان یەک گۆشە هیچ جیاوازی نییە. یاساکەم ئەڵێ چی؟ پێوانەی گۆشەیەکی ناوە یەکسانە بە سەد وەشتا ئێن لێ دەرکردنە سەر ئێن. ئەگەر داوای سەرجەمی کرد هەر ئەکاتە سەد وەشتا ئێن لێ دەرکردن دوو، ئەگەر داوای یەک گۆشەی کرد ئەمە هەمووی هەر ئەو یاسایە دابش ئێن یەکەم یەکسەر ئەوە دەرەچێ. نمونە یەکەم خوێندکاری خۆشەویست، بۆیە زۆر لەسەر ئەمانە ناوەستم. ئەم بابەتانە لە سەتا سەتی یاساکەیە، یعنی سەتوو ئەگەر ئەم یاسا بزانی پێوانەی گۆشەیەکی ناوەکە یەکسەر لە جاتی ئێنەکە ژمارەکەەوە داوێتی پێ لە پرسیارەکە ئەی نووسی و شیکارە تەواو بێ سەیری ئەمەکە. پێوانەی گۆشەیەکی ناوە یەک گۆشە، ئەژی پێوانەی گۆشەیەکی ناوە کاتە سەد وەشتا ئێن لێ دەرکردن لەسەر ئێن لە جاتی ئێنەکە چەندی داوە پێم دوانزە، کەواتە من لە جاتی ئێنەکە چەند ئەنووسم؟ لە جاتی ئێنەکە دوو ئەنووسم، ئەمە عفوا دوانزە ئەنووسم، ئەمە دوانزە، ئەمیشەر دوانزە، کەواتە ئەکاتە ئەگەر بە بژمێر لێی دێن ئەوە تا لێشمان داوە 1080 کەوانە دوانزە لێ دەرکردنی دوو کەوانە داخە دابەشی دوانزە ئەکاتە سەد و پەنجا. نمونەی دووەم پێوانەی گۆشەیەکی ناوەی چوارلایەکی ڕێکچەندە، ئەمە توانی ڤیدیۆکە ڕاگریوە بۆ خۆت شیکاری کەی و هەڵبژاردنەکەشمان داوە، چۆن بە هەڵبژاردن شیکارێکی کە ئەوە تا پێوانەی گۆشەیەکی پێنجلایەکی ڕێک ئەکاتە سەد و هەشت. دێنە سەر هەر ئەمان شێوە دۆزینەوەی ژمارەی لاکان ئەگەر پێوانەی گۆشەیەکی ناو بدا، لەوێ لە بابەتی سێم پێوانەی گۆشەی ژمارەی لاکانی داوی پێوانەی گۆشەیەك، ئێستا پێوانەی گۆشەیەکەدا داوی ژمارەی لاکانەکە، یاساکەمان چییە؟ ئێن یەکسانە بە سالب 360 لەسەر گۆشەیەك، یعنی ئەوەی کە داوێتی لێ دەرکردن 180. ئەڵێ ژمارەی لایەکانی چەند لایە ڕێک چەندە کە ئەگەر پێوانەی گۆشەیەک یەکسان بێ 150؟ یاساکەم نووسیوە ئێن یەکسانە سالب 360 لەسەر گۆشەیەك زاید لێ دەرکردن 180، ئەوە سالب 360، ئەو گۆشە ئەو یەک نادیارەمەیە، ئەو ژمارەی وادایەتی 150 لێ دەرکردن 180. ئەمە پێویست ناکات خوێندکار بێت 5-6 بەلای کەمە، بەلای کەم 5-6 خولەك بکوژێ وەڵامەکەی دەستکەوی، یەکسەر بە هەڵبژاردن سالب 360 دابەشی کەوانە چکۆمە مەژێرەی لێ دەرکردنە ئەبێ کەوانە دانم 150 لێ دەرکردن 180. ئەوتا بە وێنش دام ناوەرە لای شیکارەکە یەکسانە بە دوانزە، کەواتە دوانزە لایە. نمونەی دووەمی شەرم بە هەمان شێواز ئەتوانی ڤیدیۆکە ڕاگری و بۆ خۆت شیکاری بکەیت، دەکاتە 24، دەکاتە 24 سالب 360، ئەمە لێرە 165 لێ دەرکردن 180 دابەشەکەی بۆ دەرەچێ. ئەچینە سەر پێنجەم، ئەمە بەس تا ئێستا بەس ناوەیە دۆزینەوەی پێوانەی گۆشەکانی ناوە لە وێنەدا لە ڕست وێنەیەکی حکومەت بداتێ، بڵێ پێوانەی گۆشەکان بدۆزێ. یاساکەم ئەڵێ چی؟ کۆی هەموو گۆشەکان، کۆی یعنی سەرجەم گۆشەکان، هەیاسای سەرجەمە 180 ئێن لێ دەرکردن دوو، ئێن لێ دەرکردن دوو. نمونە یەکەم ئەڵێ پێوانەی گۆشەی نادیار بدۆزە لە وێنەکە، ئەمەی ڕسمەکەی داوە دوو دێی چێکەی هەموو گۆشەکان کۆ ئەدیدە دەمێک ئێجی سی کۆ سێ سی کۆ سی کۆ سێ سی ها ئەمە کۆ سی کۆ سێ سی کۆ سی کۆ سێ سی یەکسانە بە 180 ئێن چەندمەیە؟ چوارمەیە، چوار لایە لە ڕسمەکە، ئەمە یەک، ئەمە دوو، ئەمە سێ، ئەمە چوار، ئەگا لە چوار لێ دەرکردن دوو. ئەمە لێرە ئەمە کۆکەم و یەک و سێ
چوار چوار و یک پێنج پێنج و سێ هەشت هەشت سی ئەکاتە سێسەد و شەست لێرە سێسەد و شەست ئەکسەد خۆت سەرقاڵی ئەوە مەکە کاتژمێرێک بێت ماوەیەک دانیشی ئەمە چەندەکە و چەند ناکاو بیتێرەوە بیەوە یەکسەر بڵێ سێسەد و شەست دابەش هەشت سێسەد و شەست دابەشی هەشت یەکسانە بە چل و پێنج یعنی واتە سێگەم چل و پێنجە ئێستا تێم دانە دانە ئەیدۆزمەوە ئێمە لەیرە ئەم بیە لەگەڵ ئەم ئارا ئەم پێ لەگەڵ ئەم ئارا هەردگی سیە کەواتە هەردگەکاتە چل و پێنج باشە ئەم کیوێ لەگەڵ ئەم ئێستا سێ سێ یعنی سێ کە ڕەت چل و پێنج سێ کە ڕەت چل و پێنج دەکاتە سەد و سی و پێنج ئەوە لێرە دەرنەکەوتە دەکاتە سەد و سی و پێنج ئەوە هەموو گۆشەکانم دۆزیوە ئێمە سەر نمونەی دوو نمونەی دووش بە هەمان شێواز چوار زەد کۆ پێنج زەد کۆ سێ زەد کۆ پێنج زەد کۆ سێ زەد هەموو یەدەم بەدەم یەکەوە کۆ خەمبەینی یەکسانە بە خۆیە کۆی هەموو گۆشەکان هەموو گۆشەکانم کۆ کردەوە یەکسانە بە سەد و هەشتا کەوانەکە داخە ئێن لێ دەرکردن دوو ئێنەکە ژمارەی لاکانم چەنە ئەمە یەک و ئەمە دوو ئەمە سێ ئەمە چوار ئەمە پێنج کەواتەگاتە پێنج لێ دەرکردن دوو ئەمە لێرە ئەکاتە بیست ئێن بیست زەد ئەمە سەد و هەشتا لێ دەرکردن ئەتوانیت و بە حاسیبە بیدۆزیتەوەیش کێشەت بۆ سەد و هەشتا کەوانە پێنج لێ دەرکردن دوو کەوانە داخە یەکسانە بە پێنجسە و چل پێنجسە و چل دابەشی بیستکە ئێکسەکەم خوێندکاری خۆشەویست تکات لێکم ئەم ڕقەمانە ئەم ژمارانە بە حاسیبە بکە چونکە زۆر جار یەک ژمارە هەڵە بکەی هەمووی بە هەڵە دێتەوە ئیستە کە من لێرە ئەمە شیکارم کردومە پێشتر میشار بە حاسیبە کردوم چونکە پێم وایە حاسیبەکەی هیچ کات هەڵە ناکات بەڵام مێشکی من مێشکی تو هەموو کات ئەگەری ئەوەی هەڵە بکەین بۆیە بۆی هەڵە نەکەین بەردەوامی ئیستە بۆی یەکسەر مەڵێ سەد پێنج لێ دەکردن دوو سی سی ئەکسەر بنووسە سەد و هەشتا حاسیبەکە بژمێرەکە پەردام ئەمی بە قەوتەوە بێ پێنج لێ دەرکردن دوو فول وە دڵنیای بۆ خۆدای خاتە پێنجسە و چل باشان پێنجسە و چل دابەش چەندەکەم دابەشی بیست ئەڵێم پێنجسە و چل دابەشی بیست یەکسانە بە ئەفۆنەوە دابەشی بیستی بکەین نەک دابەشی دووم کرد ئەکاتە بیست و حەوت باشە ئێستا دێن دانە دانە ئەیدۆزمەوە بۆنە لێرە بۆنە بیەکە چوار زەتم هەیە یعنی چوار کە ڕەت بیست و حەوت یعنی چوار کە ڕەت بیست و حەوت لێرە سێکە پێنج زەتم هەیە یعنی ئەکاتە پێنج کە ڕەت بیست و حەوت لێرە دێکە سێ زەتم یعنی ئەکاتە سێ کە ڕەت ئەمە لێرە پێویست ناکات من بۆنە دی لەگەڵ ئەیە یەک دانێ ئەی و دی هەردگی سێ زەتە ئەتوانم یەک جاوی دۆزمەوە ئەتوانی بکەیتە پێنج خاڵ یەک دوو سێ چوار بەڵام لە جاتی چوار زەت یعنی چوار کە ڕەت بیست و حەوت پێنج زەت یعنی پێنج کە ڕەت بیست و حەوت سێ زەت سێ کە ڕەت بیست و حەوت پێنج کە ڕەت بیست و حەوت سێ کە ڕەت بیست و حەوت و ئەتوانی ئەم دوانە شکاردی وەکو یەکە بۆنە لەیرە بیەکە لەگەڵ چوار ئەمین شکویترمان چوارمانی عەفۆن سێکە لەگەڵ ئێکە ئەردگی پێنجە یەک دانەی بۆ حەلکەی دێکە لەگەڵ ئەیەکە ئەتوانی یەک دانەی بۆ حەلکەی وەکو من دی و ئی یەکسانە ئەکاتە پێنج کە ڕەت بیست و حەوت ئەکاتە سەد و سی و پێنج و ئەمە چوارە بەس خۆیەتی چوار کە ڕەت بیست و حەوت ئەکاتە سەد و هەشت و لێرە ئەی و دێکە ئەتوانی بە یەک و حەلیکەی دی یەکسانە بە ئەی ئەکاتە سێ کە ڕەت بیست و حەوت ئەم پێنجە ئەمە داوای چییە کرد ئەمە هەمووی ئەم پێنج خاڵە کە باسم کرد پێوانەی گۆشەی ناوەوە ئەچمە سەر پێوانەی گۆشەی دەرەوە پێوانەی گۆشەی دەرەوە ئەو پێنجە ئەگەر باسی پێوانەی گۆشەی ناومان کرد تەنیا ئەو پێنج خاڵە ئەو پێنج بابەتەمەیە دێمە سەر بابەتی سێم پێوانەی گۆشەی دەرەوە یەکەم پێوانەی گۆشەی دەرەوە ئەکاتە سێسەد و شەست لەسەر ئێن پێوانەی گۆشەی دەرەوە لێرەیمانە پێوانەی گۆشەی دەرەوە یەک گۆشەم نییە یەک گۆشەم پێوانەی گۆشەی دەرەوە ئەکاتە سێسەد و شەست لەسەر ئێن یەک گۆشەم نیە چونکە هەموو گۆشەکانەکە سێسەد و شەست واتە سەرجەمم نییە تەنیا پێوانەی گۆشەیەکمەیە بۆ بەردەوام پێوانەی گۆشەکانی دەرەوەی چەند لایەک ئەکاتە سێسەد و شەست بۆیە بابەت یەکەم ئەڵێم پێوانەی گۆشەیەکی دەرەوە یەک گۆشە ئەگەوتی پێوانەی گۆشەی دەرەوە هەر یەک گۆشەیە
لي كم بيوينا قد بي الرسم بي الو بيوني كو شي دروي شش لا ريك شندا يا ساغم قاعد سياسات وشص لسر ان سياسات وشص لسر ان ان كم شنا داوتي ششا سياسات وشص لسر شش اكاتا شش يمون اي دوم بيوني كو شي كي دروي شن دوانزا لا ريك يعني يكسر جم سياسات وشص دابش يدو دوانزا اكاتا سي اكاتا عفوا سياسات وشص دابش دوانزا اكاتا سي أكاتا شنية أكاتا سي أما بيوينة أقل باس يويني كربو نمونا ليوينة دا ليوينة برامبر نرخي إكس شندا نرخي إكس أما إكس أكيا أما إكس أكيا إكسر أليم بيواني قوشي دروا كادا سياسات وشاس لسر إن أو سياسات وشاس تانب سياسة لكن مچنا بينج لامايا أما يك أما دو اما سي اما چوار اما پینج كواتا اكاتا سي ست و شست لسر پینج اكاتا حفتا و دو كواتا نرخي اكسا كم چنا حفتا و دو اما گوشه اكي دروي ها گشت گوشه اكي اما اما گوشه اكي ناوي اما گوشه اكي دروي بلا مريابا ام لا حساب ناكي اما پینج لايا يما پیواني گوشه اكي درو بدات داوي جماري لا كان بكات داوي جماري لا كان بكاد واتا داوي چيم ليبكا داوي انم بوبكا داوي انم ليبكاد بلام گوشي چي بي درو بي ان يكسان بس 360 لسيت بيواني گوشي سيد نمونه كتك الله جماري لا يكاني او چند لار ريكا چندا كبيواني گوشي كي چي بيواني گوشي دروي دكات 120 داوي چيكا جماري لا كان كواتا ان يكسان با سی صد و شصت لسر پیوانه گوشه پیوانه گوشه کی داره پیام صد و بیست سی صد و شصت لسر داره باش صد و بیست اکاتا سی نمونه دومیش به همان شیواز چند سی و شش اکاتا سی صد و شصت لسر سی و شش و اکاتا دواتا بر دوام اگر داوی اینی کرد یا داوی پیوانه گوشه کی کرد اجین سی صد و شصت داره باش او جمعه که دعوتی یکسر بود درد چرد اما ایره علی بیست و چوار یکسر بله سی صد و شصت داره باش دی بیست و چوار اکاتا یانزا دین تغبا ام دو سیاستو عرب جاردنکا سیاستو شست دابشی چن دابشی بیستو چوار اکاتا پانزا دکاتا پانزا سیاستو شست دابشی بیستو چوار الی جمعری لکانی وچ نرگه که پیانی گوشه در ویکا در بیست و چوار واتا اما بی او یانزه او یانزه بکین با پانزا ام یانزه بکین با چن بکین با پانزا باش بیر کاری جمعره یا بویا زور جر حتی اما دیاره من الله شو پلی کم پیو دیاره چکو زوری لخوندکاران داوی اویا نکل که بیکاری یانزه بلاو بکین و بو وی سودی لی ببینن و یا اولم دار لما وی که کرد آمانا هموی ابی بنو سریت و پاشان ورد بینی بکری هرچند بلا هم جماره هندی جار وزور جار لبیرکاری تعامل معامل کردن لگل جماره قرصا نتوانی بمشی وازا بم پلیه بتوانی شتیکی بتواو صد لصد در که بویر کاتی علی اک شتیک توش من بی بلای دوشو آسای بیخوند کاری خوشویست دین سر سرجم پیوانه گوشکانی دروا خو سرجم پیوانه گوشکانی درو کا د 360 یم لوینه ده اگر با سی وینه کی یونه معنی وبی وینه سرجم پیوانه گوشکانی درو یا ساګه مګه د 360 اگر با سی وینه کی بولنه الی بای ای ل پینج لای برابر ده بدوزه ام لای دیر نفس دی یا ساګت انوسی یا ساګه منوسم سرجم مګه ته 360 هموی چنمه ام لای ردو ای كو اما سي اي كو اما شش اي كو اما دو اي وريا بيش لبنجة كو اما حوت اي حوت اي هموي او دانو سيو مانا بدم يكوا يكسانا بس يسات وشست اما هموي كو كروكا دا بيست اي يكسانا بس يسات وشست و ايكم اكاتا چاني اكاتا هجدا ايكم اكاتا چاني اكاتا هجدا لیره الی بهای ایم بود تو زبوی پیوست نگام برام لجاتی ایکان چی دنبنم هجد دام اگر اوتی پیوانی گوشکانی دروا او ابی لجاتی ایک او کاتا چی دنم
هشتجدانم بو اوي همو گوشکان بدوزن بلام ایسا تنیا داوی ای کردو بویا پیوستناکا و رکتیبا کش داو پرسیاری کتیبا گیر آوایا او با پرسیاری دو شروایا بهای آر لیوانی برام بر دا بدوزن سرجم یکسانا با 360 سرجم چی معنی چوار آر حوت آر پینج آر هشت آر أمي كوغم و بينج و حوت شوار و هشت أمانا أما أمي يكادا چن يكادا بيست و شوار عر يكسانا بس يسط و شاست و عر كاتا بانزا عر رقم بودر چو چنا بانزا بيوينا اگر يوينا نداد اگر چي نداد اگر يوينا بيه نداد بونا ليري يوينا نداد اگر بيواني گوشي كي هم بو حلب جاردن بمشيواز زوجاتي دو اگر پیوانه گوشکانی دروی کوریابه دروی پنج لایک او بیت یعنی یک دو سی چوار اما ششا ابی بکن با کشم علا جمارکش نیه چکا پیستی من با جمارک نیه اگر اما شش لاش بی چنا کشم علا و نیه آیا با های ای چنا تو تی سرجم اکسان سیستا همو امانه کوکی تو دو ای هشت ای ده ای چوار ای شش ای همو ایم کو کردو تو کردیتی سی اگه خو مانیش سلی رو کوی که اینو تو بحاسبه کوی که تو باشتره دو کوی هشت ده دو ده بیست بیستو چوار سی سی ای اکسانه با 360 ای اکاتا دولا دابش سی اکین 360 دابشی سی ای اکاتا دوانزا و ام نمونه بو خود شیکاری بکا نمونه دو دین سر هل بجاردم اگر پیوانی کوشکانی درو اما بی اما کشتی ام فارزیه لب کم موجب چوار ای کو شش ای کو هشت ای کو سی ای کو نو ای یکسانه با 360 360 دابش انجام اگه بکا یکسر بود غلامکت بو درده چه دین سر بابت یکی دیگه اگر پیوانی گوشی پیوندی پیوان پیوانی گوشی درو پیوانی گوشی ناو او یکسرتا دروم ناوم خوینا پاشانات نه درو اس بابت چوارم پیوانی هر دو گوشه گ درو ناو پیکو الی چی پیوانی گوشه درو بد داوی پیوانی گوشه کی ناو بد پیوانی گوشه درو بد داوی چی کا ناو بد یا ساکم یکم ان دوزمو اگر د 360 لسر پیوانی او گوشه و دایتی او انکم دسکو ک انکم دسکو پیوانی گوشه کی ناو کا تسط وشتا ان لدرکن لس ایواتا دو یا سام هیا تیه مثل نمونکم علی پیوانه گوشه کی ناووی او چند لار ریکه چنده که پیوانه گوشه کی دروی دکاده چنده ستو بیست اما گوشه دروی داو داو چیگه گوشه ناو بویدیم او دو یا سام بکرنیم یا سا یکم علیم این اکاته 360 نصر پیوانه گوشه 360 اگه دانم پیوانه گوشه چنده ستو بیست 360 نصر ستو بیست دکاته سی اما اینا کم دوزی و چنا سی دیم لیاسای دوم داینم پیوانه گوشه یک اینا کم سی او تا دام ناوا اما کاتا ست وشتا لسر سی و اکاتا شست دیم سر نمونه دوم پیوانه گوشه کی ناوی او چند لار ریکا چند که پیوانه گوشه کی دروی چند هفته و دو یک سر علیم 360 دابش هفته و دو اکاتا پینج اما جماره لکان اینم در کر چنا پینجا یا سای دوم پیوانه گوشه گا ده ست وشتا این لیه در کردن دو لسر این لجاتی این چنه نوسم اما پینج اما شا پینج اکا ده ست وشتا کوانه پینج لیه در کردن دو کوانه داخا دابشی پینج اکا تا ست و هشت دکا تا ست و هشت اگر با بوتوش بجمیر بکار بینین با اویلاد بطواتی رون بین اما الین ست و هشتا ستو هشتا كوانا پینج کم دو كوانا داخا دابشی پینج یکسانه با ستو هشت یکسانه با ستو هشت پیوانه گوشه گی ناو او چند لارده که چنده که پیوانه گوشه دروی دکاتا 36 خود بی حلی که ده اللهم که دکاتا ستو چلو چوار یه مسر بابتی چوارم و کوتایی پیوندی نیوان گوشه ناو درو پیوندی نیوان گوشه
ناو و درو سي ام دو نمونه كان نمونه يكم الي جماري لا يكاني او چند لا ي چند و عدد الي جماري لا كانك اگر پیوانی هر گوشه کی ناو و یکسان بیت به پیوانی هر گوشه کی درو و تا لیر انسم پیوانی هر گوشه کی ناو یکسان بچی پیوانی گوشه کی درو یاسای پیوانی گوشه کی ناو معنی یاسای انسم اکات سط وشتا این لی درکدندو لسر این اما یاسای چیا پیوانی گوشه کی ناو یکسان با پیوانی گوشه کی دروگا د 360 لسر این لسر این اما هر دو الیر خوی الی چی ها تماشای گن پیوانی هر گوشه کی ناو اما نوساما ام یکسانا کدما با بیرکاری کدما با یماکی یکسان با پیوانی هر گوشه کی درو شدیم یاساکا نوزم پیوانی هر گوشه کی ناو او یاساکی تی پیوانی هر گوشه کی درو اما یاساکی تی ام اینا لبریر دیل خوارا لجیر لگلی کارو لسرو من سط وشتا کوانا این لیدر کردندو یکسان بسی سطو شست ام سط وشتا ابین او دیو تابش اما یکسر اما اما دولا دابش اما وای سابقا اکاتا اما دابش سط وشتا اوش دابش سط وشتا یا تو این بیجی این لیه در کردن دو یکسان با سی سط و شست دابش شن دابش سط و هشتا اکاتا دو اکاتا چنی دو ام سط وشتا ابیت جیره بو اما برامبر این لیه در کردن دو اکاتا برامبر لسر تنش تنش چنا سط وشتا اکاتا دو ام سالب دو ابین ام دیم اکاتا موجب دو سالب دو موجب دو عفوا دو کوی دو اکاتا چوار کواتا اینا کم چوار بابتی نمونه دوم طبعا ام دو نمونه لنمونه سرکی کان نیا بلکو لا راینا نکان دا هاتوا و ازو جار ما مستایان گرنگی پی نادن و شرح شناکن و شکار شناکن بلا میمالین و ایخوند کار لیی چی کم نبیه و لدین همون بابتا کان شکار بکن الان جماره لکان یو چند لایه چنده که پیوانه هر گوشه کی ناو وی هر گوشه کی پیوانه هر گوشه کی چی ناو وی یکسانه با بچوار یعنی امش با یکسانه امش بکش جماره ابیده چند چوار یعنی پیوانه هر گوشه کی ناو یکسانه بچوار پیوانه گوشه دروا اما یاسای پیوانه گوشه ناو امش پیوانی گوشه درو امش چوارکه اما چیه چوارکه ام اینه لگل ام اینه اراد اراد اما کاده چوار کرد سی ست و شست اکاده هزار و چوار سو چل هزار و چوار سو چل ام هزار و چوار سو چل اما این لگل اینه روی اما دابش ست و هشتا هشتا اکاتا هشت ام دو ابا ما او دیو اکاتا موجب دو اینا کم اکاتا چنیا اینا کم دکاتا دا اینا کم دکاتا دا بر رزان بم جوراتینا کوتایی وانی دو لبشیک تاکو وانی سی بخوای گورتان سپیرم خواتان لگاون.